تۆ کاتێ ویستت کردەیەک فرمانێک جێبەجێکەی یاسایەک جێبەجێکەی ینی فرمانێک جێبەجێکەی لە کردەیەکتا بیر بکەرەوە بیکەیتە یاسایەکی گشتی هەموو خەڵک پەیڕەوی کا بزانە چی ڕوودەدا بۆ نمونە ئەمە ئەگەر بێت و یاسا بێ هەر کەس کەوتە ناو تەنگانەوە بۆی هەیە درۆی مەسلحەت بکا وعدی درۆ بدا ئەوەی کە ناو خۆمان ناومان ناوە درۆی مەسلحەت و ڕەوایەتیمان پێداوە ئەم وعدە درۆیەیە درۆی وعدێک وعدێک بدا پەیمانێک بدا کە نایباتە سەر وە درۆ دەکا ئەگەر کەوتە ناو تەنگانەوە ڕەوایە ئەم پەیمانە بدا. ئەمە یاسایەکە دابنێ دەکە لەناو کۆمەڵگایە و هەموومان دەزانین خەڵک پەیڕەوی دەکا. لەم حاڵەتا بیرکەرەوە بزانە کەس جورئەتی ئەوە دەکا پەیمانی کەس قبوڵ کا؟ لەم کاتا سێر دەکەن کەس پەیمانی کەس قبوڵ ناکا بۆچی چونکە دەزانێت بە درۆوە پەیمان دەدا ئەم کەسە و پەیمان پەیماندانەکار خۆی مەعنای نامێنێ. یانی کە تۆ دەڵێی من پەیمانێک دەبەم دەدەم بەڵێن دەدەم بەڵام نایبەمە سەر یانی چی یانی ئەسڵەن بەڵێن بوونی نییە هەنی بەڵێنەکە خۆی چی دەبێ هەڵدەوەشێتەوە کە درۆ بوو بۆچی چونکە بەڵێن ینی چی ینی ئەوەی کە دەیبەمە سەر ینی ئەوەی کە ڕاستم ئەوەی کە درۆت لەگەڵ ناکەم بەڵام کە تۆ بەڵێنت دا و درۆت کرد یانی چی؟ یانی ئەسڵەن بەڵێنت نەداوە تا تۆ درۆ بکەیت تۆ درۆت کردووە تەواو ئەلێرا وەکو وایە بڵێ درۆکردن ببێتە یاسایەکی گشتی هەموو کەسێک بۆی هەیە لە پێناو مەسلحەتەکانی خۆیان درۆ لەگەڵ هەموو کەسێکی ترا بکە تۆ ڕازی دەمە بێتە یاسایەکی گشتی؟ کاتێک کە تەسەوری دەکەیت و دەبینی خەڵک هەمووی درۆزنە و تۆ دەکەویتە ناو زەمینەیەک هەمووی درۆ لەگەڵ یەکا دەکەن سێر دەکەی ئیمکانی ژیان نامێنێ ئەگەر ئاوا ببینی کە ئەمە یاسایەک هەموو کەسێک جێبەجێی دەکا وەکو ئەزان چی وایە وەکو ئەوە وایە خێڵێکە بێ ڕێککەوتبن لەسەر ئەوەی کە کوشت و کوشتار بکەن قاتڵن هەمووی دابنێ کۆمەڵێ مجریمن کۆبوونەتەوە و گروپێک مافیایەکیان دروست کردووە تۆ ڕازیت بچیتە ناو ئەو مافیایە ژیان بکەیت؟ ئەی ئەوان بەپێی یاسایەک گیش دەکەن یاساکە کە چیە یاسایەکی گشتی نیە گشتی نابێتەوە ئەی بەڵام بە عەکسەوە تۆ بیرکەرەوە کۆمەڵگایەک هەیە لە ناویا بە هیچ شێوەیەک پەیمانی درۆ نیە پەیمانی درا پەیمان درا ئەگەر کەسەکە ژیانیشی لە دەست دابێ پەیمانەکە دەباتە سەر کاتێک کە تۆ بیر دەکەیتەوە مەیلت بۆ کام کۆمەڵگایان هەیە هەست دەکەی مەیلە ئینسانیەکەت ئەو ئینسانەی لە ناوتایە مەیل بۆ کام کۆمەڵگا دەکا بۆ کۆمەڵگایان دەکا کە درۆی تیا نییە بۆ کۆمەڵگایان ناکە بۆچی چونکە بوونە ئینسانیەکەی لەویا لە ئامانایە بەڵام کاتێک کەسێک بیری لە مەسلحەت کردەوە و ئامانجی لە مەسلحەتا هەبوو ئێ مەسلحەتیش درۆی پێویستە کەواتە اختیاری چی دەکا اختیاری ئەو کۆمەلگایە دەکا کە وعدەکان تایە وادی درۆن ڕاستەقینە نین لەبەرەوە بەڵام لەگەڵ ئەوەشا کە وعدی درۆن ڕاستەقینە نین کەس جورئەتی ئەوە ناکا بڵێ لەناو ئەم گروپە قانون ئاوایە کە ئێمە درۆ لەگەڵ یەک بکەین. کەس دەتوانێ ئەمە بکاتە قانون؟ کەسێک بێ بانگێشی قانونێکی ئاوا بکا و بەناو خەڵکا بڵاوی کاتەوە لە کاتێکا خەڵکەکە خۆی چی دەکا هەر لەناو ئەم درۆکردنە هەیە بەڵام پێی بڵێ ئەمە دەکەینە قانون درۆکە بە شاراوی دەکا چونکە کە بوو بە قانون یانی چی یانی درۆکە ئاشکرا دەبێ بەم گروپە بڵێ ئەوە ئێوە خۆتان هەر دەزانن هەمووتان درۆ دەکەن لەگەڵ یەکا و وەرن هەر با بیکەینە قانون و تەواو بیکەینە قانونێک بڵێین لەناو ئەم کۆمەڵگایە درۆکردن لەگەڵ یەکا واجبە دەتوانین شتێکی وا بکەین بۆ ناتوانین بیکەین بۆ ناتوانین ئەمە ئاشکراکەین لەبەر ئەوەی دژی عقلە گشتیەکەی ناومانە و ئێمە لێرا فێڵ لەگەڵ لە چی دەکەین لەو عەقڵە هاوبەشە مشتەرەکە، ئەو عەقڵەی کە لە بوونمانا هەیە، فێڵ لەوە دەکەین. ئەوە نا بۆ ئاشکرای ناکەین، بۆ نەیکەینە قانوون؟ ئێستا هەموو شتێک لێرە بە درۆوە دەکەین ئێمە. باشە بۆ نەکەینە قانوونێک بڵێن حکومەت قانوونێک دەرکا دەبێ هەموومان درۆ لەگەڵ یەک بکەین. ئەمە قانوونە. هەر کەس درۆ لەگەڵ یەک نەکا ئەوە دەیکەینە دەرێ لێرە. ئێ لە کاتێکا فعلەن ئەو کەسەش کە لە شوێنەکا درۆ ناکا و ڕاستگۆیە لەگەڵ خۆی هەر دەکرێتە دەرێ خۆی حوکمەکە دەدرێ. بەڵام بەبێ ئەوەی حوکمەکە چی بێ؟ عەلەنی و ئاشکرا بێ، بەبێ ئەوەی قانوونێک هەبێ ئەم کەسە دەرکات و ئەو کەسە بە قانوون دەرناکرێ، بە چی دەردەکرێ؟ بە حیلە و فێڵ شتێکی بۆ دروست دەکەن دەری دەکەن. یانی ناتوانن ئەمە بکەنە شتێکی قانوونی ئاشکرا بڵێن تۆمان لەبەر ئەوە دەرکرد چونکە تۆ بۆ نموونە دزی ناکەی، تۆمان لەبەر ئەوە دەرکرد چونکە تۆ ڕاستی. ئەمە دەکرێتە قانوون؟ باشە بۆ ناکرێتە قانوون؟ بۆ کە هیچ هیچ وڵاتێ نییە هیچ شوێنێک نییە جورئەتی ئەوەی هەبێ لە کاتێکا بە فعلی لە ناو شتەکایە ئەمە بێنە بیکاتە قانوون چونکە ئەم قانوونە لە ڕاستیا جێبەجێ دەبێ تۆ لە ناو کۆمەڵگایەکە هەمووی درۆ لەگەڵ یەکا دەکەن تۆ قانوونێک بێنی بڵێ دەبێ ڕاست بین لەگەڵ یەکا ئەم قانوون هەر بە ئاسمانەوە دەمێنێتەوە جێبەجێ نابێ ئێ وەرە تۆ دەبێ قانوون چی بکەیت دەبێ قانوون لە خەڵکەکە هەڵبژێری فەرزەن ئەگەر بتەوێ ئێستا قانوونێک بۆ ئەم وڵاتە دانێی دەبێ ئاوا بەندەکانی ئاوا بن دەبێ هەموو کەسێک نابێ کەس بە ڕێگایەکی قانونی حەقی خۆی داواکە دەبێ بە وەستە دەبێ واستە بکەی واستە ئەسڵەکەی قانونە قانونەکە هن نییە ئا ینی واستەکە بکە قانون بیکەرە قانون واستە هەموو کەسێک بۆ یە واستە بکە هەر کەس بیەوێ بە قانونی بیکە ئەوە ئیشەکەی نابێت بۆیە دەبێ هەر کەسێک لەم وڵاتە ئەوە قانونە واستەیەکی نەبێ ئیشەکەی ناڕوا بیکاتە قانون بڵاوی کەرەوە ئەوە بکەرە قانون ئەگەر تۆ فعلەن مامۆسایەک نی لە زانکۆ هەر هاتووی بۆ ئەوەی مەعاش و پارەیەک وەرگری وەوانە یا تەلەبەیەک نی هاتووی بۆ فێرکردن بیکەرە قانون بڵێ ئەم زانکۆیەی ئێمە تەلەبە وەرناگرێ کە هاتیبێ بۆ فێربوون تەنها تەلەبە وەردەگرێ بۆ ئەوەی شەهادەیەکی تەزویری بدەینێ بەبێ علم ئەمە بیکەرە قانون دەکرێتە قانون ئەمە ئەمە کاتێک جامعە قانونەکەی ئاوا بێت چی لێ دێ هەڵدەوەشێتەوە بوونی نامێنێ ئەی ئەمە چی وامان لێ دەکا ئەمانە قبول نەکەین ئەمە ئەو عەقڵە مرۆییە مشتەرەکەیە کە کانت باسی دەکا ئەی بەڵام ئەگەر بڵێین هەموو ئیشێک بڵێن نابێ کەس وەعدی درۆ بە کەس بدا ئەمە بکەینە قانون هەموو کەسێ قبولی ناکا بەڵام کەس پێڕەویشی ناکا هەموو کەس قبولی دەکا بەڵام کەس پێڕەویشی ناکا ئەها ئەوەیە کان دەڵێ من دەمەوێ شتەکە بکەم بەڵام ناتوانم بیکەمە یاسایەکی گشتی دەڵێ من ئەلێرا مەیلم هەیە بۆ ئەوەی وەعدە درۆکە بدەم بەڵام بە هیچ شێوەیەک ناتوانم ئەوە بکەمە یاسایەکی گشتی.